دەربارەی کارەبا ئەگەر لە کارەبای نیشتیمانیەوە دەست پێ بکەین لەم کاتە لەم فەسڵە کە زستان و سەرمایە زۆر زۆر خراپە هەموو کاتێ لە کاتی فەسڵ گۆڕینا چ کاتی هاوین بێ چ کاتی زستان بێ زۆر زۆر خراپ ئەبێ یانی ئەبێ بە شەش سەعات ئەبێ بە چوار سەعات جاری وا هەیە بە دوو سەعات جاری وا 24 سەعات دەر کارەبا نابینی لە بەدیلی ئەو مۆلیدە ئەهلیەکانیان داناوە ئەوانیش خراپن. بەش بە حاڵی خۆمان مۆلیدەی ئەم گەڕەکی ئێمە زۆر خراپە و زۆر گلەییمان لێیان هەیە. چەند جار چوین قسەمان لەگەڵ کردوون، جاری وا هەبووە بە هەفتە کوژاوەتەوە وتویانە مۆلیدەکەمان شکاوە. لە بەرامبەر ئەوەشا قەرەبووت بۆ ناکاتەوە. ئەو دەقێک لە حەقی خۆی خۆش نابێت، بەڵام لە بەرامبەر ئەوەشا کە تۆ حەقی ئەفەوتێ قەرەبووت ناکاتەوە. زەرەری لێیاوین، گڵۆپی ماڵمان سووتاوە پێیان. یانی بە گشتی کارەبای مۆلیدەش و ئەهلیش هەردووکیان خراپە ڕەئیسی و ئەهلیش هەردووکیان خراپە لەم کاتەیا. کاتێک کە مۆلیدەکان خراپ ئەبێت حکومەت ئەڵێ ئێوە شکات بکەن و ئێمە ئەچین بە دەنگیەوە بالفعل واشە یانی ئێمە مۆلیدەکەمان بۆ ماوەی هەفتەیە زیا خراپ بوو ڕۆشتین لە ئاسایش سکاڵامان کرد هاتن بەدەم سکاڵاکە و ئەمانە باش بوو وەڵا بۆ ماوەی فترەیە باشیان کرد یانی مۆلیدەی بەدیلیان هێنا و دایان ناو ئەمانە بۆ ماوەی هەفتەیەک باش بووە بەڵام دووبارە هەم دیسان وای لێ هاتەوە خراپ بۆوە یانی ئەم جارە بچیتەوە پێیان بڵێیتەوە بۆ وایە ئەڵێ بۆ نمونە ئەڵێ وەڵا چی بکەین خەتای مۆلیدەکەیە و مۆلیدەمان دەست ناکەوێ دایم موبەڕیرێکیان پێیە یانی ڤۆڵتیەکی کەمی ئێنێ جاری وا هەر نایەتە ماڵەکە و کارەباکە ئەکوژێتەوە زۆر زۆر خراپن بە گشتی. گەر حکومەت کارەبایەکی باش دابین بکا بۆچی مۆلیدەی ئەهلی ئەبێ لە کوێی دنیایە مۆلیدەی ئەهلی هەیە ئەگەر تۆ کارەبایەکی ڕێک و پێک هەبێ یانی کردیان بە prepaid باشە سەر سەر و سەرچاو ئێمە بە prepaid ەکە ڕازی بووین چونکە تۆ ئەو کاتە خۆت وەحدەیەکە و لە ماڵی خۆتا ئەیکڕی وەکو هەموو شوێنێکی تر بەکاری ئەهێنی بەڵام ئەوەش ناکەن یانی هیچ هەوڵێکی چارەسەرکردنی نیان هەر لەسەر ئەم سیستەمە کۆنە چەند ساڵە ڕۆیشتوون هەروا بەردەوامە بە خراپی و بەم شێوەیەیە. وەڵایی کارەبا هیچ هیچیان باش نیە یانی لە ڕووی ئەم وەزعەی کە نە دەوام هەیە یانی هەمووی لە ماڵەوەیە بەیانیان یانی هیچ کارەبایەکمان نییە هەتاکوو نیوەڕۆ جاری وایە قەتعی تایە یەت و ئەبڕێ یانی مەزبووت نییە ئەوە ڕێسی هەر زۆر زۆر کەمە یانی نازانی چ کاتێتەوە سەعاتێتەوە ئەبڕێ یان تۆزێک ئەداتێ و ئەبڕێ یانی هیچ هیچ باش نییە هیچ هیچ ڤۆڵتێکەی هیچ نییە یانی جاری وایە تەحەمولی موجەمیدە و سەلاجە ناکا بەیەکەوە ئیش کا ئەوە heater هەر هیچ ئیشی پێ ناکا یانی هیچ ئیسفادەیەکی نیە ئەوەیە مەگەر گڵۆپە ئەگ هەنێن گڵۆپیش هەیە گەر ئەوەنە ڤۆڵتەی بەقوەت بێ هەر هەڵی ناسێنێ خەڵک هیچ دۆخی باش نیە نە نە وەزعی ئەوەی یانی نە موچە هەیە نە ئیشێکی باش هەیە یانی بێ ئیشیە خەڵک هەمووی لە ماڵەوەیە کارەباکەش ئەوەنە نایەن یانی جەوەکەی ساردە هیچ یانی نازانم هیچ شتێکی باش نیە. حکومەت 33 ساڵە حوکمڕانیە هیچ نەیتانیە تا ئێستا سیستەمێکی کارەبای ڕێکوپێک دانێ کە یانی بڵێیت ئەمە حکومەت کردوێتی یانی ئەمە شایانی حوکمڕانیەکەی بوە کە کردوێتی کە چەند ساڵە حوکمەکە نەیتوانیوە بەسیترین شت ئەوەیە کە سیستەمی کارەبایەکی نیزامی دانێ کە ڕێکوپێک داینێ لە کاتی خۆیا جوان ئیش کات کارەباکە. هیچی وەکو یەک بڕە پارەی دیاریکراو نایە هەیە ئەڵێ پارەی زیاترم بەرێ ڤۆڵتێت بۆ زیاکەم یا کاتی زیاتر مۆلیدە تێمێ بە بڕە پارەیەکی تر ئەمپێری زیاتری ئەیاتێ ئەمپێریش دیاریکراو نیە هەر مانگە و بە جۆرێکە یانی سابت نیە بڵێی ئەوەنەیە هەر مانگە و بە بڕە پارەیەکی جیاوازە ئەمپێرەکان. ئەو کاتانەی کە هەبێت مۆلیدە لە سەعا یەکەوە هەڵیەکات یانی هەڵی ناکا کاتەکانی تر یانی زۆر زۆر کەمەیە ئەگەر بیشیە یانی ئەگەر ئەمپێڕی ترێ باتێ ئەو کاتە پارەی زیاوی لەسەر حسابەکات کارەبای ڕەئیسی باش نییە جاری وایەتەوە دوو سەعات سەعاتێ هیچ نییە لای گەڕەکی ئێمە ئێت شەوانە یعنی نە ئاو گەرمەکە نە ئەوەیە heater ی پێ هەڵکەیت هیچ بە کەڵک نایە یعنی باش نییە وەڵای ئێمە خۆمان لەم ماوەیە کارەبامان نەبوو ئی مۆلیدە یعنی هەر لە ئێوارەکەی هەتا سبەینێ نیوەڕۆکەی بۆی چا نەکردوین چوار پێنج جار تەلەفونمان بۆ کردووە ئنجا هاتووە چاکی کردووە یعنی بێ کارەبا بووین ئەوان 33 ساڵە حوکمەکەن هیچیان دیار نییە بۆ ئەم خەڵکە خەڵک فەقیرە یعنی چی بکات نە معاش هەیە نە ئیش هەیە یعنی هیچ نییە نەوتەکەش ئەوەنە گرانە ناتوانێت بیکڕێت ئیتر وەزع باش نییە یعنی خەڵک چی بکات. وەکو هەموو بارێکی تری ژیانیان ئەوەش بۆ بە بارگرانی و گرانە بەڕاستی لەسەریان خۆی لە ڕاستیا ئەبێ 24 سەعات کارەبا بدرێ ئێمە لە عەسرێکا نین کە بتوانین یەک سەعات بەبێ کارەبا بژین بەس ئیتر لەم وڵاتەیا ئاسایی بۆتەوە ئەم شتە زۆر زۆر ئاسایی بێتەوە بگرە زۆریش ڕاهاتوون لەگەڵ بێ کارەباییە ئێستا کە کارەبا نییە لە سا کە زۆربەی زۆری مۆلیدەیە ئێمە باسی کارەبا ڕئیسیەکەین کە ئەڵێن نییە. لە سا هەشتای بە مۆلیدە دەبرەکرێ ئەم لە سا هەشتایە هیچ پێویستیەکە دەبر ناکات تەنها ئەوەیە ماڵەکەت بۆ ڕووناکاتەوە لە کاتی شەوانە یان ئەگەر بتەوێت زۆر زۆر ماڵەکەت گەرم کەیتەوە بە شتێکی بەسیت ئەگەر بتەوێت لە ڕووی کارەباوە گەرمی کەیتەوە یانی بە ئامڕازێکی تر نەبێ بۆ نمونە هیتەرێکە یان هەر ئامڕازێکی تری گەرمکەرەوەیە بە ڕێژەیەکی زۆر زۆر کەم ماڵەکەت بۆ گەرمەکاتەوە ئەمە هەر خۆی زۆر زۆر خراپە یعنی چۆن ئەڵێ خەڵک ئێستا چۆن بەبێ ئاو ناژی بەبێ ئاو بەبێ خواردن ناژی بە تەئکید ئەگەر بۆ ماوەی هەفتەیەک لە تاریکیشا ناژی مۆلیدە دەبر کراوە مۆلیدەکەش هەر ئەوەیە کە ناوی کارەبایە ئەینا کارەبا نییە ئەگەر ئێمە گلەیی بکەین لە کارەبا ئەبێ ئەمانە هەمووی بڵێین بەڵام لە ڕوویەکی ترەوە گەر سەیری کەم مەوزوعە بکەین ئەبێ بڵێین بەڕاستی مۆلیدەکان زۆر زۆر باشن کە ئێستا هەن بەر ئەوەی بێ کارەبایی کارەبای ڕئیسی کارەبای حکومیان دەبر کردووە بەڵام ئێمە بێ بەم ڕێژە کەمە ڕازی بین چۆن بە نەوت ڕازین چۆن بە هەموو کەموکوڕییەوە ڕازین؟ چۆن بە وڵاتێک ڕازین کە خوێندنی تیا نییە، کە ئەساسیاتی هەموو سوچێکە؟ ئێستا یەکەکانی ئەمساڵمان کە ئەچنە پۆلی یەک هەموویان ساڵە دواکەوتوون، شەشەکانمان، سێکانمان، هەموو چین و توێژەکان دواکەوتوون. ئێمە باسی بێ کارەباییەکەین ئەمەش ئەچێتە سەر کێشەیەک لە کێشەکان هیچ چارەسەرێکی نییە یان قبوڵی کە یان ئەو ڕێگایانەی تا ئێستا گرتوتەتە بەر بۆ ئەوەی کە ئەو قبوڵ نەکەی ڕێگەیەکی تر تاقیکەرەوە کە تازەیە.